مامە حاجی ماندی نەبی. ئەی خودا عەفوت کە یاخوا حەیدەر کوی؟ باشی؟ باشی الحمدللە. خودا عەفت کە یاڕەبی. چیە دەبینم سەفەرت لە پێشە دیارە. ئەرێ وەڵا ئەوە پێنج شەش مانگە من ژێرەمە ئێستا داک و بابیشم غەریبیم دەکەن و بەڕاستی دەمەوێت سەرەکیان لێ بدەم و سەرەکی لە گوندی بدەمەوە. زۆر چاکە زۆر چاکە کوڕم حەیدەر ئەتۆ ماوەی چاکە لە کنە من ئیش دەکەی و الحمدللە قسوریشت نەبووە. وەڵا مامە عەزیە منیش هاتمە لێرە ئیشێ بکەم هاتمە پاروەکی بە عەرایی لۆ مارم دانم پێ ئەکەم خوا قبوریش ناکا من لێرە لە کنە تو بم و ئیشێش نەکەم. کوڕم حەیدەر پاش ئەوەی ماوەک لە کن داک و بابت بووی حەز دەکەم یەکسەر بگەڕێوە لە کنەمە و لە کنەمە دەست بە ئیش بکەیەوە باشە؟ ئەمن مەمنونی تومە مام عەزی قەت چاکەی تو لە بیر ناکەم. نا کوڕم نا ماری دنیایە لۆ چ باشە ئەگەر دوو چاکە و سێ پیاوەتی پێوە نەکەی. ئەی خوا عەفوت کا لە دنیا لۆ قیامەت مام عەزی. جا حەیدەر کوڕم ئەمن حەزم لێ ئەو پارە پورەی خڕ کردیتەوە هەندەکی لە بۆ باوک و داکت دابنێی چونکە زۆر ئەزیان لە سەرتە ها. ئەی بە سەرچاوە مام عەزی. ئەوی دیکەش دەستی پێوە بگرەوە بەلکو ئەو خوا سبەینێ لۆ خۆت ها ژنۆکەشی پێ دەینی. ئیشاڵا قەت لە قسەت دەرناچم مام عەزی. دەوجا مادەم وەیە هەتا تاخیر نەبووی ئەتوو بڕۆ خوا حافیزت بی. دەی مادام ئەمن بە دوعا. زۆر سەلامیشیان لێ بکە لە جیاتی منە بیانپرسە. ئیشاڵا خوا حافیز. باشە خوا حافیز بی یاخوا بەخێر چی. وەکیل هەر نەهات ئەو زەلامە کێوە چوو خوایە چی بەسەر هات دەترسێم کەر لوشکەی لێدابی وەڵایی ئەگەر لێ بڕۆمە ها قەبوول ماندی نەبی. ئالام باشی بابا چۆنی؟ وەزعت؟ چ هیچ نییە. برێ چ؟ تازە لە شیناکەی حاجی خەلیلی بووم. ئێ خیار و تەماتەی تۆ زیادە کرد. کورە خیار و تەماتەی چ حەیدەر حەیدەر حەیدەرۆک. ئێ. ئێ. چیدی ناو شکەتیە یان بادارە؟ کورە یەک سەفتە پارەی وەرگرت و ویشت لێیدا ڕۆیشت. ئەویش چووە خاریج. کورە خۆ عالەم هامووی ڕۆی. کورە خاریجی چ تەڕە ماشی چ؟ کورە تو تێم ناگەینی ئەو حەیدەرە لە من کردە قومبەلەی بەڕی. کورە بەڕی نا نەوە سەد جار پێم قومبەلەی زەڕی. کورە زەڕی نیە خۆ کەر نیە بزەڕی ئەی هاوار بەڕیە بەڕی. هەکە پێی نایە با بچینە سەر ڕێی پخی کەین. ئا بڕۆین. ئەجی. پارەکی زۆری پێ. کورە یەک سەفتە پارەی پێ بوو. ئوو ئەوها ڕۆی یان ئەوها. ئیوها ڕۆی. وەڵا ئەگە ئەوها با یان ئەوها با نەدەهاتم. برێ لۆ. لۆ. لەبەر لۆ بیای هیهیهیهیهیهیهی. ئەو نۆهات ئەها ئەوە شەشسەتی ڕێک یاڕەبی خوایە لێت بە زیاد خوایە هەر زۆری کەی خوایە بەخوای بۆ چاکە ئەوجە بچمە شاری هەندە کەلوپەلی بکڕمەوە زستانە هەندە ساقۆ ماقۆی پێ بکڕم لۆ منداران کراس و کەوێیەکی لۆ لۆ داچی منداران بکڕم کەیفی دێ ئێ لۆ پیرە داچیش بەخوای چارۆگەکی نوێ سپی لۆ بکڕم چەفیەک لەکە جۆتە پێلاوەکی ئێ لۆ مندارانیش هەندە بێجامە و کەلوپەلی بکڕم یاڕەبی خوایە ئەها شتەکی دی بەخوای سەرمایە و زستانە حەسیرە خورمایەک بی هەندە قەسپی کوردکوژ بی ئەوانەش بکڕم بینمەوە لەگەرە خوم ئەرێ وەڵڵا وەبکەم وە ئاه ئەرێ بەخوای بزانم چیت کەمان پێ دەوێ ناوێ وە هەر هەر دەچمە شاری ئەوان ئەو حسێبانە هەمووی بکەم باشە قاسم کوڕم قاسم. ها بابە ها. وەرە بابە وەرە. وەرە جۆت لە بابی خۆت بێ کوڕم. ئەوە ئەمن دەچمە شاری. دەبی زۆرت ئاگا لە ماری بی. باشە کوڕم. باشە بابە باشە. سبەینا زوو هەر دەستی. ئەو مەڕانە دەبەیە ئاقاری. ئاگا لێ دەبی ئالیکیان دەدەی ئاویان دەدەی زۆر ئاگا لێ بی باشە. ئا کوڕی خۆم زۆریشت ئاگا لە پیرەداچی بی. عاجزی نەکەی بەو خوایە بێمەوە ئەها داکت برێ گلەیی لێت هەبی عاجزت کردبی لێت قەبول ناکەم باشە کوڕم. نانا بابە کە خۆی جار کە عیزم نەکەی چەند جارش نەچیە شارێ دی. بە ئاخە پێت دەرێم کوڕم عاجزیان نەکەی باشە بابی من عەمر درێژ بی یاخوا. کوڕم ئەوە دیسان لێت تەئکید دەکەمەوە. بەرێ بابە. زۆرت ئاگا لە مارێ بی. زۆر و ئاگا لە داکو بی ئەها دوایە داکو گلەییەکی بکا لێتان قبور ناکەم هەر داکو بە کەلکی من دێ دەزانی دوایێ ئەها بێمەوە گلەیی هەبی بەو گۆپارە هەموو خەروو دەسچێنم تێگەیشتی کوڕم باشە بابە. زۆر و ئاگا لێ بی وەڵڵاهی پیاو پیاو ئەلحەقی بە خۆی بمری بەس ژنی شتەکی لێ نەیێ ئەرێ وەڵڵا هەر ئەو بە کەلکم دێ کوڕم باشە من دەڕۆم خوا حافیز. خوا حافیز خوا لەگەڵ سەرچاو. چیدی پێ نەرێمەوە کوڕم باشە دەی بابە خوا خوا حافیز. حافیز خوا لەگەڵ سەرچاو. وتی، لەوە زیاتر سەبرم نما. کورە دەدانیشە ئەمە دەڕۆم. مار خرا نەبی دەدانیشە. ئەمە چیدی ئینتیزار ناکەم. دانیشە کورە دانیشە دەرێ سەمون لە فڕنیش ستا مار خرا نەبی. کورە نەهات نە کابرا نەهات. کورە من ڕێکەم کەشف کردێ باوەڕکە ئایا هێشتا نەگەیشتە ئێرە ئاخر ئەتوو کێوە کێوە دەڕۆی. لە یەک چارەی جدی زیاتر ئینتیزار ناکەم ئەگەر نەهات ئەمن ڕاست دەڕۆم قەمبورەکەم هەموو تەواوە لەبەر ڕۆژێ. قەمبوور کورە قەمبوور قەمبوور. کورە هەستە کورە چتەوە هەستە کورە وس کورە وس کورە دەکی خوارمەینە. کورە وە چی بوو ئۆی ئۆی وامزانی شورتە هاتنە مەیان گرت مار کورە هەستە گەیشت. چ شورتە هاتنە کورە نا نا کورە حەیدەرۆ گەیشت. وەڵا کاکە ئا تەمەشای کە وەتی نایبینی. خۆمات کە خۆمات کە دەی خۆمات کە هەتا دێ دەی لێرە خۆ بێ. ئەنگۆ چێنە چتان دەوێت؟ چتان دەوێت؟ ئەوە هاتمە پێش. کاکە ئەنگۆ چتان لە من دەوێت؟ نازانی چمان دەوێ ئەی سمێر بۆ پولە هەرچی پێتە داینێ دای. کورە برام من چم پێیە هیچم پێ نییە. کو هیچت پێ نیە هەی قالۆچە. کورە وەڵا هیچم پێ نیە. ئەتۆ عەیب ناکەی دروی دەکەی ها نازانی درۆزن ڕەفیقی شەیتانە. درۆزن ڕەفیقی شەیتانە یان دز ڕەفیقی شەیتانە ئەنگۆ دزن هەی دزینە. دەزانی ئەتو زمانی زۆر درێژە. یاڵڵا هەرچی پێتە زوو دانێ دەی هەتا مێشکم پان نەکردیەوە دەی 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 دەی. کورە برام ئەنگۆ لۆ لە من دەکەن. کاکە لۆ لە من دەکەن ئەم پیاوە چ کاسب و فەقیرم. جێ بدە من بە پیاوەتی پارەکەی دەدەی بە پیاوەتی لەگەرت دەجولێینەوە بە پیاوەتی دایدەی ئەمەش بە ناپیا بە پیاوەتی تێر و پڕت تێ هەر دەدەین ئەلێرە گوێت لێیە. ئێ کورە برام لۆ لێ ناگەڕێن بە سەلامەتی بچمەوە ناو مار و مندارم ها. لۆ بابە خۆ نارێ فەقیر و بەستەزمانم. کورە برام ئەم پیاوە چ کاسی و فەقیرم دەلێم گەڕێ. تخوا کورە دی فەقیر لۆ چ باشە هەلۆ تێهەردانی نیە زەمانەکە هەرەوها بوو فەقیر شەقی دەخوا و گەورەش دەکەوتە ناوێ. کورە ئەوە بۆ بۆ ئیتیجا معاکس یەللە زوو بە دەی ئەی پێتە دانێ دەی. وتیل کورە برام چم پێیە. ئەگەر پارەکەی دادا ئەگەر نەیدا کەوری کە دەی یەڵا. ئەوە چیە دەرێی زەلامە لەوێ کەتیە دە با بچم زانم. خۆ سەلامە. کاکە کاکە برا ئەتۆ ئەوە لۆ لێرە کەتی؟ کورە دەرێ ئەوە لێیان دایە. هەستە بابم هەستە هەستە بابم یا ئەڵڵا. ئەو. کاکە دەچوو بەم برێ ئەتوو لۆ لێرە کەتی لۆت بەسەر هاتیە لۆ وا شڕ و وڕ بووی ها؟ ئەی کورە دوو دز ڕێیان لێ گرتم. دز؟ هەموو قربیان شکاندیمە. چ پارە پوولێم پێ بوو هەموو لێ ئەستاندم. ئەی خوا بیانگری ئیسلامەتی نمایە. قوة الا بالله العلی یا ربی خوایە خوا لە حەقیان بێ تۆریان لێ بکەیەوە خوا لە چەپلی سەریان بدارێ وەڵا حەق دە هەستە بابم هەستە یارمەتیە کردم هەستە بتبەمەوە با. کورە ناتانم هەستم هەموو قەلبیان شکاندیم. لا حول ولا قوة الا بالله خۆ ئەمن نەیگەیشتبامێ ئەو بەستەزمانە بە هیلاک دەچوو کێ دەرێ لێرە بمابایە شەوێ هەر گورگ دەیخوارد. ئای هەی خوا خێرت بنووسێ ئەتوو هەبی نەبی خدری زندەی لۆ من پێ ئەبووی. استغفر اللە استغفر اللە نا بابەکەم نا ئەمن ناوم وەڵە نادرە و خەرکی گوندی ئەو بەریمە ئەدی ئەتوو کاکە خەرکی چێندەری. ئەمن خەرکی ئەشکەوت سەقایمە. ئێ وەڵا ڕێمان تەقریبەن بەیەکەوەیە دە هەستە با بچین. وەڵا ناتانم هەستم هەموو قەلبیان شکاندیمە هەموو گیانم ژان دەکا. خوا لە تەپلی سەریان بدا یاڕەبی ئەوە لۆ وەک چوو ئەوها ئەتویان وەها ئەزیەت دایە ئەدی بە من نارێ چەندو پارەو پوولت پێ بوو ها لێیان شاندی. وەڵا دەورێ 700 800 دینارەکم پێ بوو. ئەی خوا لە تەپلی. ئەوە چەند لە مێژە خڕ دەکەمەوە گۆتم بچمەوە یارمەتیەکی داک و بابم پێ بدەم ئەویش هەناسە ساردیان کردم هەموویان برد. خوا لە تەپلی سەریان بدا وەئرێ وەڵڵا وەچی ئەوها ئەوەیان لە توو کردیە ئەوە کوو دەوێرن بلێن گۆ وەل عارەمێ بکەن. ئەی کورە بابە یەکێک لە خوای نەترسێ هەموو شتەکی دەکا. وەڵڵا بابە وەیە ئەرێ وەڵڵا ئەرێ وەڵڵا ئەوەی لە خوا نەترسێ ئەوها دەکەن ئەدی بە من برێ ئەتوو هەر ئەتویان هەیە ئیشکەر نەمارێ چ ئیشکەری دوو نیە. ئەرێ وەڵا بەس ئەمنیان هەیە ئەوە منیش ئەوهام بەسەر هات. دە هەندە خۆ قیت کەوە هەندە خۆ قیت کەوە یا اللە هەر سڕ بووی سڕ خوا لە تەپلی سەریان بدا وەچی ئەوها لە توو کردی ئەو خوا جیرانە ئەها برا ئەمە برای یەکین هیچ فەرقمان نیە ئەوڕۆ لە توو قەومایە کێ دەرێ سبەی لە من ناقەومێ ئەوجا. ئیشاڵا قەت لێت ناقەومێ. وەڵاهی. خوا هیچ ناخۆشیەکت نەینتە ڕێ برا. وەڵا هەتا ئەو پیاو خراپانە مابن هەر دەقەومێ ئەوجا ئەو دەمەی ئەتوو لە من پێویستتری ها ئەوەندە پارەیەم خڕ کردبۆوە لۆ منداران بە شت بدەم بران ئەتوو لەم پێویستری کورە برا هەری گرە. ئەتوو لە من موعتازتری ئەمن کوو لێت وەردەگرم. کورە کاکی من برای من دە وەری گرە ئەمە براینە فەرقی نیە کاکە حیسێ بکە بە قەرد دامە تو. ئای کورە برام لێت وەرناگرم کوو لێت وەردەگرم. کورە برام دە ئەتوو هەڵگرە خوا عافوت کە ها ئای خۆ دونیا نەبڕایتەوە چ قیمەتی هەیە ماری دونیا ئای چرکی دەستە لە ڕۆژەکی وەها ئەمە بە کەلکی یەک نێین. منت شەرمەزار کرد. ئای دە هەستە باب مەستە دەی ناوی خوا بینە هەستە یا اللە یا اللە. کورە برام ئەتوو ئەزیەت مەخۆ با. پێلاوەکەت لەبەر کە دەی باب. ئەتوو لێم گەڕێ لێ بەخۆم دەڕۆم بەخۆم وردە وردە دەڕۆم. یا اللە. کاکی من خۆ دونیا نەبڕایتەوە ماری دونیا چرکی دەستە چ قیمەتی هەیە دە فەرموو با بڕۆین نا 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 نا. قەلبت بە ئێشە دەی باوی دەی. ئەها برا ئەوە گوندەکەو ئەمن دوعا دەخوازم دەڕۆمەوە. کورە برام. چینە گوندی ئیسراحەتە چوکە پارە نانە چو خۆ ئەتوم بە هیلاک دا ئەوڕۆ. خوا بەرەکەت بایێ نەشم خواردێ وە دەزانم خواردم مەمنونم بەران ئەم ئیشە بکە من دا چاویان لە ڕێ بچمەوە نەچمەوە دەرێن داخۆ چی بەسەر هات بابمان لۆ تاخیر بوو وەنیە کورە برام دەزانی ئەتوو چ چاکە لەگەرە من کرد ئەوڕۆ ئەمنت لە مردنێ ڕزگار کرد. کورە وە مەرێ بە ئامەدی دونیا لۆ لۆ چ باشە ئەگەر دوو چاکە و دوو خێری نەکەین دەستی یەک لۆ یەک درێژ نەکەین ئەدی بابی من چ قیمەتی نیە نا ئەها پێت برێم لۆ پارەکەش نەکەی قەت فکری لێ مەکەوە ها ئەمن نەمدا لۆم بینیەوە ئەمن لە ڕای خوای دایکمە توو کەینێ لە خۆت زیاد بوو کەینێ زۆر زۆر لە خۆت زیاد بوو ئەگەر لۆم بینیەوە ئەگەنا گەر دەست خۆش و ئازاد. کورە برام ئەمنت شەرمەزار کرد. کوڕە بام ئای خوا عەفوت کە یا ڕەبی. شەرمەزار بی. دەزانی ئەتوو چ چاکە پیاوەتی لەگەڵ من کرد قەت نابی لە چاکەت دەرچم. قیمەتی نیە بابم دونیا هەر چاکە چاکە دەی خوا حافیز بابی من ئامانەتی خوای بی نەیەمەتە گوندی لەگەرت بەڕێز بکەم. ناکە پێویست ناکە بۆ چیدی سەلامە بتخوا. دە بەخێر چی بابی من خوا حافیز بی ئامانەتی خوای بی. خوا حافیزت بی. یا اللە. بابا ماندوو نەبی. خۆشی سەلامەتی باشی. بابا وتمە نەچووبیە شاری ئەتوو. لۆ ئەوە کوو دەزانی نەچوومە شاری. ئەوە مامم هاتبوو. ئێ. دەیگۆت بابت نەهاتتە شاری ئەگە بهاتبایە شاری سەرەکی لە من هەر دەدا. زۆریش ئینتیزاری کردی. ئەمەش زۆر مشەوش بووین درما زۆر بە تووە بوو دەمانگۆت دەبی چی بەسەر هاتبی. نا کوڕم نا الحمدللە لە خوای بەزیاد بی هیچم بەسەر نەهاتیە بەران نەیگوت دێمەوە نایەمەوە کوێوە چوو. ناوەڵا بابە بەران هەندە پارەی هینابوو. پارە؟ پارەی چ؟ ئەوە گۆتی ئەو 2000 دینارە گۆتی لۆ خۆتان بکەنە مەسرەف. بە تەئکیدی لۆ مەسرەفی مەیدایە؟ بەرێ بابە. یاڕەبی خوا لە چسێ بە زیاد کا. یەعنی ئەو ڕۆیشتەوە چۆوە شاری؟ بەرێ ڕۆیشتەوە چۆوە. باشە کوڕم باشە. یاڕەبی خوایە زۆر شکور الحمدللە. چاکەی بکە دێتەوە ڕێت. بزانە خوا خوا لە کەس غافل نیە ئەوەی لە خوای غافلە کافرە. بزانە ئەوەندە چاکەم لەگە ئەو بەستەزمانەی کرد خوا بە چەند قات تۆرەی کردەوە ئەتو بزانە چونکە ئەو برایم دەزانیم دەزانی ئەمە ماندینە لەگە ئەو مەڕو ماراتەی بەخۆ بە مندارم لۆی بەخێو دەکەین بە جوانی ئەویش چاوی لێمانە و تەقسیری ناکا یاڕەبی خوایە موسولمانی ئەوها و خێرخوازی ئەوها ئەمسالیان زۆر بی یاڕەبی.